ئەم ساڵ جیاواز لە ساڵانی ڕابردوو باڵندە کۆچەریەکانی دەریاچەی دووکان کۆچیان نەکردووە و ماونەتەوە ڕاوچیەک دەمانباتە ئەو شوێنەی بۆ تا لانەی باڵندە کۆچەریەکان ئەو ماوەی 30 ساڵە لەم دەریاچەی ڕاوی ماسی دەکات لە نزیکەوە ئاگاداری چۆنێتی ژیانکردنی باڵندەکانە و هۆکاری مانەوەیان باز دەکات دیارە کە ئەو ساڵ کە مانەوە ڕۆژ ساڵانی ڕابردوو بەهۆی گەرمەبوونی ساڵەکەیەوە بۆ بەهۆی کەمکردنی دەریاچەکەی و شوێن نەبوو زیاووزی لێ بکەن بەو ساڵ بۆی زیادکردنی چۆنەو درختانەوە لەسەر درختەکانیش بۆ پاراستنی ژیانیان باڵ بەچکەکانیان لەسەر درختان دەستیان بە زیاووزی کرد ساڵانی ڕابردوو دیاری ساڵەکەی نەماونەوە بەزەو ساڵ بەهۆی زیادکردنی دەریاچەکەیەوە لەسەر درختی کە دەستیان بە زیاووزی کرد ساڵانی ڕابردوو دەستنەوە رووسیا ئێوانە شوێنی ساردە لە شوێنی سار دەمێننەوە بۆی ئەو ساڵ لە هەرێمی کوردستانمانەوە مەسەلە هۆی زیادکردنی دەریاچەکە و درنگکردنی ساڵەکەی بوو گەرمە داهات بە درنگەوە ساڵەکە گەرم داهات زۆری باڵندە جۆراجۆرەکان لە دەریاچەی دووکاندا سروشتێکی جوانتری بە دەریاچەکە بەخشیوە و سەرنجی گەشتیارانی ڕاکێشاوە سروشتێکی جوانیان بەخشیوە بەو دەریاچەیە و بگرە هەر نەورەز نییە کە ئەو سروشتە جوانی بەخشیوە قەلەمراویە بڵین شاوەیە مراویە ئەو کاتانی کەوانە بە تایبەتی کە کاتی کۆچکردنیان مراوی و قاز و قولینگە و قڕقڕە و پۆلیسی دارستان و ژینگەی ڕاپەڕین ئەرکی پاراستنی ئەو باڵندانەی گرتۆتە ئاستۆ کە لە ناو دەریاچەی دووکاندا دەژین پۆلیس دەڵێت ئەگەر هاوڵاتیانیش هەست بە بەرپرسیارەتی نەکەن لە بەرامبەر پاراستنی ئەو باڵندانە ئەوە ناتوانن ئەرکەکەیان تەواو بکەن چەندین جۆری باڵندە لە ناو دەریاچەی دووکاندا هەن وەک قاز و قڵینگ و مراوی و شاوە و کەڵک ماسی خۆرکە و نەورەس و قەرەناس و چەکچەکیلە و پێسپیلکە لەگەڵ چەند جۆرێکی تر ئەم باڵندانە بەشێکیان کۆچەرین و بەشێکیشیان تەنها لە کوردستان گەرمێن و کوێستان دەکەن و هەندێکیشان بەردەوام دەمێننەوە وتەبێژی بەرەوبەرایەتی پۆلیسی دارستان و ژینگەی ڕاپەڕین دەڵێت چاودێریان دەکەن و لێپێچینەوەی یاسایی لەگەڵ هەر کەسێک دەکەن باڵندەکان ڕاو بکات ئەو ڕێنمایانەی کە لە بەرەوبەرایەتی دارستان و ژینگەی ڕاپەڕینەوە دەردەچی و بە جوێ بیستی ڕاوچیەکان و یاخود لە ڕێی وتاربێژەکان یان لە ڕێی ڕاگەیاندنی و یان لە ڕێی میدیاکان یان لە ڕێگەی ڕۆژنامەگەریەکان ئێمە شتیان پێدەگەێنین کە ئەمە ئیزراتی خۆمان دەکەین و دوێ بیاپارێزین چکە هەر کەسێک زیان بە باڵندە کۆچەریەکان بگەێنی یاخود ئەو باڵندانەی کە لە ژێر چاودێری ئێمەدانە دەبێت ئێمەش بیان پارێزین بە هەر شێوازەک بێ ساڵانە بەشێک لە باڵندە کۆچەریەکان لەگەڵ هاتنی مانگی ئاداردا کۆچ دەکەن بۆ ناوچە ساردەکانی رووسیا و ئێران هۆکاری مانەوەیان ئەم ساڵ زستانێکی سارد و باراناوی و زیادبوونی ئاسیاوی دەریاچەی دووکان و بوونی چۆم و درەخت بوو لە کەنار دەریاچەکەدا مەجید بتوێنی کێنێن دەریاچەی دووکان